انی بەڕێز بێتن. دیارە لە چوارچێوەی چالاکییەکانی مەڵبەندی سۆران و سەرجەم ئەنجومەنەکانی کۆمەڵی دادگەری لە سنووری مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری بەردەوامن لە بانگەشەکردن بۆ سەرخستنی لیستی 285 کۆمەڵی دادگەری کوردستان شەو و ڕۆژیان خستۆتە سەریەک بۆ ئەوەی لیستی کۆمەڵی دادگەری کوردستان ژمارە 285 سەربخەن و بە گوڕوتینەوە کارەکەن، گوڕوتینێکی زۆر لە ئەندام و لایەنگرانی کۆمەڵی دادگەری دەبینرێتن، ئەوەی ئەبینن ئێستا بەڕێوەچوونی چالاکییەکە لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری کوردستان کە ڕێژەیەکی بەرچاو لە ئەندامانی کۆمەڵی دادگەری کوردستان ئامادەیان هەیە لە خوشکان و برایان دیارە لێژنەی باڵای هەڵبژاردنی کۆمەڵی دادگەری لە سنووری پارێزگای هەولێر بە سەرپەرشتی بەڕێز مامۆستا عەبدولستار مەجید ئامادەیان هەیە لێرە ئەوەی ئەبینن پێشکەشکردنی وتاری بەڕێز مامۆستا عەبدولستار مەجید ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی دادگەریی کوردستانە کەوا پێشکەشی ئەکاتن و هەروەها تیایدا کاندیدانی کۆمەڵ بەڕێزان مامۆستا شوان ڕابەر و دکتۆر ئەحمەد ئامادەییان هەیە هەروەها لەگەڵ بەڕێز مامۆستا مەڕوان بەرپرسی مەڵبەند و سەرجەم کارگێڕان لێرە ئامادەن بانگەشەکەن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی دادگەری کوردستان و ئەندامان سەرجەمیان بە گوڕوتینەوە هاتوون من بۆ زانیاری زیاتر و قسەکردن لەسەر ئەو بابەتە لەگەڵ بەڕێز مامۆستا موسلیم ڕایەتی، جێگری بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری قسەکەم. مامۆستا موسلیم سڵاوتان لێ بێتن. کارەکانی کۆمەڵی دادگەری لە سنووری مەڵبەندی سۆران چۆن بەڕێوەچن؟ بە ناوی خوای بەخشندەی میهرەبان، هەر لە سەرەتای ساڵانی بانگەشەوە ئێمە لیژنەیەکی تایبەتمان پێکهێنا لە تایبەت بە بانگەشەی هەڵبژاردن، کارەکانی خۆی دابەشکردووە بەسەر ئەنجومەنەکان و ئۆرگانەکانی سنووری مەڵبەندە. سوپاس بۆ خوای گەورە کارەکانی بڵێ بانگەشەی هەڵبژاردن تا ئێستا بە شێوەیەکی باش ڕۆیشتووە. تیمەکان تا ڕادەیەکی پێویست کاری خۆیان کردووە بە مەیدانی چوونە ناو خەڵک لە ناو جەماوەردانە لە ناو بازاڕدانە. ئەو ئەرکانی کە بێم سپێدرا بوون لە لیژنەی باڵا بۆمان هاتبوون سوپاس بۆ خوای گەورە بە ڕێک و پێکی ئەدامان کردوون. مامۆستا گوڕوتینێکی زۆر لە ئەندامانی کۆمەڵی دادگەری ئەبینین بە گشتی و لە سنووری مەڵبەندی سۆران بە تایبەتی ئەم گوڕوتینە لە چیەوە سەری گرتووە چۆنە ئاوا بە گوڕوتین کار تەبعەن ئەندامانی کۆمەڵ باوەڕی تەواویان هەیە بە مەسەلەی هەڵبژاردن کە دەزانن پرۆسەیەکی سازنووسە زۆر گرنگە و ئەندامانی کۆمەڵ ئەم کارەی بانگەشەی هەڵبژاردن وەکو بەشێک لە عیبادەت تی ئەگەن بە ئەرشی سەرشانی خۆیان زانیوە بە دڵسۆزن لە کارەکانیاندا بۆیە ئەم شتە وای کردووە کە ئەندامان بە گڕوتینەوە بە شەونخونیەوە ماندوونەناسانە شەو و ڕۆژ تیمەکانیان ئیش دەکەن کارەکەن لە ڕێی تۆڕە کۆمەڵاتیەکانەوە لە سەردانی مەدانیەوە بە تەلەفۆنەوە بە هەڵواسینی پۆستەراتی لە کاندیدانەوە لیست لیستەوە سوپاس بۆ خوای گەورە شەو و ڕۆژ خەریکن بەردەوامن و لێشی بێتاقەت نابێت گوتم کە دەبینین خەڵکانێک کەن لەسەر یانی بنەمایەکی پوچ شەو ڕۆژ ماندوون شەو نخۆنیەکەن دەبێت ئێمە ئەمە ئەمە ئەولاترین ئێمە گڕوتین تێدا زیاتر بیت و شەونخونی زیاتر بکەین چکە و ئەوە بە ئەرکێکی گرینگ ئەیزانین لە کاری ئیسلامیدا و وەکو عیبادەت سەیری ئەکەین چونکە سەرخستنی لیستی موسڵمانان ئەرکێکی سەرشانی موسڵمانانە ئەبێت موسڵمان هەمیشە گەرم و گوڕ بیت بەتین بێت نابێت دەستەوسان بێت دەبێت شەونخونی بکات تا ئەو لیستەی سەر ئەکەوێتن. ئێوە کە لە نێو خەڵکدان و سەردانی خەڵکەکەن چاوەڕێی چیتان لە خەڵکی ناوچەکە بە گشتی و هەرێمی کوردستان هەیە و داواکاری چیتان لە جەماوەری ناڕازی لە هەرێمی کوردستان؟ وەڵاهی من لێرەوە بە خەڵک ئەڵێم بە جەماوەری هەرێمی کوردستان ئەڵێم بەو خەڵکە دڵسۆزە ئەڵێم کە خەمخۆری ئەو دینەن خەمخۆری فەقیر و هەژارن ئەوە لیستی کۆمەڵ لە ئارادایە کە دەنگی پێ بدەن متمانە پێ بدەن لە سی ساڵی ڕابردوو بۆمان دەرکەوت هەردوو حیزبی عەلمانی فەشەلن هینایە لە ڕووی دیموکراسیەت، لە ڕووی ئابووری، لە ڕووی دارایی، لە ڕووی سیاسی، لە ڕووی ئەخلاق، لە ڕووی دین، لە هەموو ڕوویەک حیزبی عەلمانی فەشەلی هینایە. خەڵک ئەبێ ئەو جارە چاوکراوە بێت، ئەبێ چاوساغ بێت، ئەبێ ڕاستی یەعنی بەرپێی خۆی ببینی بەرەوی هەنگاو بنێت. یەعنی 33 ساڵە درۆ لەگەڵ خەڵک ئەکەن. کاتی ئەوە هاتیە خەڵک یەعنی هەڵوێستی خۆی دەرببڕێت بە جوانی، بە ڕاشکاوانە، بەبێ ترس و گۆڕانکاری بکات. هەرچنێ بێ ئەو ئەو مووچەی ئەو داهاتەی کە خوراوە کە هیچ ماڵێک نییە کە قوتی نەدزرابێت کە بژێوی ژیانی دەستکاری نەکرابێت هەمووش باش ئەزانن کە حکومەتی هەرێم لە ڕابردوو چۆن مامەڵەی لەگەڵ هاوڵاتیان کردووە حتا لەگەڵ داکێتیم فەقیر کەم دەرامەت حتا دەستکاری پارەی خەسەخانەی هیوایان کرد نەخۆشخانەی هیوایان کرد کە دەستکاری سندوقی خانەنشینیان کرد ئەوانە لە هیچ شتێک ناگەڕێنەوە. کاتی ئەو هاتێک کە خەڵک یەعنی بەڕاستی لەو خەوە غەفلەتە ڕاپەڕیت بە خەبەر بێت بە ئاگا بێت هەتا کەی فێڵی لێ بکرێت ئێستا کاتی ئەوەیە کە خەڵک هەڵوێستی بوێرانەی دەرببڕێت کە دەنگ بە حیزبی سەرڕاست دڵسۆز کە لە هەرێمی کوردستان کە هەنە ئەو کۆمەڵی کۆمەڵە ئەوە یەکگرتووە کە ئەم دوو حیزبانە ڕاستگۆ بوون لەگەڵ خەڵکدا ئەبێت بەڕاستی خەڵک ئەو جارە خۆی یەکلاکاتەوە دەنگی خۆی نەفەوتێنیت و نوێنەری ڕاستەقینەی خۆی بنێرێتە پەرلەمانی عێراق. مامۆستا بە کورتی دوا پرسیارمان، کۆمەڵی دادگەری جیاوازی چیە لەگەڵ لایەنەکانی تر؟ خەڵک بۆ دەنگ بە کاندیدانی کۆمەڵ بدات؟ کۆمەڵ هەر لە سەرەتای دروستبوونیەوە تا ئێستاش لەگەڵ لەناو جەماوەردا بووە، خۆی دانەبڕیوە، حیزبێک بووە ڕاستگۆ بووە، سەرڕاست بووە، دەمڕاست بووە، خیانەتی نەکردووە، نوێنەرانی لە هەر شوێنێک ببن خەڵک شانازی پێوە کردوون، لە هەر پۆستێک دیار نەبن ئەمین بوون، دەستپاک بوون، دلێر بوون، بوێر بوون، بە دڵسۆزانە ئیشی خۆیان ڕاپەڕاندیە، ئەتوانم نوێنەری ڕاستەقینەی خەڵک بوون. زۆر سپاس مامۆستا موسلیم ڕایەتی، جێگری بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری. بەڵێ مامۆستا زانا، ئەوەی من لە ئەندامان و لایەنگرانی کۆمەڵی دادگەری ئەیبینم لە سنووری ئەنجومەنی خەلیفان مەڵبەندی سۆران بە گشتی زۆر دڵسۆزن بۆ کۆمەڵی دادگەری و بە گوڕوتینەوە کارەکەن بۆ ئەوەی لیستی کۆمەڵی دادگەری کوردستان ژمارە 285 و کاندیدانی سەر بخەن بۆ ئەوەی ڕێژەیەکی باش لە کورسیەکانی ئەنجومەنی نوێنەرانی عراق بەدەست بهێنن. ئەوەی بینیتان بەشێک بوو لەو چالاکیانەی کەوا لە ماوەی بانگەشەی هەڵبژاردنی پەرلەمانی کوردست پەرلەمانی ئەنجومەنی نوێنەرانی عێراق بەڕێوە ئەچێ و لە ڕۆژانی داهاتووش چەندین بەرنامەی جۆراوجۆریان هەیە بۆ ئەوەی زیاتر کار بکەن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی دادگەری کوردستان.